بناوی خوای بخشنده مهربان بینرانی عزیز و خوشویستی پیامی روش لحرکوی گنجوانتنین سلاوی خوای گورتان لبه دلخوشین ببونی ایو و تمنای روشه که پرلاس و دیو خوشیشتان با خوازین دوربین لطوابی که شو علی شکانی روشگر خوشحالم جارکی تل القی که تلی برنامه پیامی روش و لگل هاو کارم که جلال محمد پیتانگین و القی که نوی برنامه که تان پیش خشکین با امید یوی که توابی برگو بابتکانی هم روشمان جی رزامندی خوای گوره پشانی و عزیزو خوش شویز بید بینرانی عزیز سلاوی خوای پروردگار تان لیبید بابتکانی هم روی پیامی روش که با من آمده کردون قصه کردنه لسر چند بابتی که جیاواز که یکمیان قصه کردنه لسر پروژه بندیاد نانی تواناکان لروژی جیانی فیر کردن دا دیاره لشار استیمانی کنفرانسی که تایبت پرورده ایلو رو بره و دا چید که اما میوانی که تایبت ملناو کنفرانسی که هایو قصه و گفتگو لسر ام بابت دکین توری دومی برنامه کشمن و کمیشه هفتانه توری که تایبت با تکنولوژی و زنیاری من یکم رقصه لسر استی پیشکوتینی پروگرامین لا کردستان دکین که پروگرامین چیه و لا کردستان تا چند بروی پیدره و اوانی که شارزان لا دانانی پروگرام دا آیا تا چند توانیوان بجوی جانی خویان لستری بفراهم کن یا خود پیشکوت نکن چین لابواری پروگرامین دا توری سیمی کتایی برنامه کشما قصه کرنه لسر اوی که خلق لنیوان هوشیاری یاسایی و مزایده سیاسی دا و تایبتی لچند روژی رابردو لدوائی پروژه یاسایی چاکسازی هرمی کردستان که دیاره بو با یاسا خلقی یک نزانه باور با کیپ کرد و تایبتی لنیوان پرلمان تهران دا ایدی بوی قصه لسر رو دکن پیویست خلق هوشیار بکرده و لنیوان هوشیاری یاسایی و مزایده سیاسی دا لگل چون بابت یکی تایبت با زنیاری و راپورت و رومالی چلاکیکن لشهر و شهر و چکرنی هرمی کردستان و کمیشه توری یکمی برنامه که من پیش بینی که شوهای شهر و شهر و چکرنی کردستان که دیاره شپولی که بفرو بارانیش لامروه لشارکان یهریمی کردستان دا گریه تاو با تیبتی بیریش من نوچید نوچکانی سوران که اتونه تا برهوشداری بفریکی زوره و با پیکوها بینری کشو هوای شهر و شهر و چکانی کردستان بیم با پیکوا بینری برگی نرخی دراوکان بین بزانین او گوران کاری جوازی که بس نرخی دراوکان ده تو چند و کامه برگه یادواری با پیکوا بینری و برگه بین بزنین و رودا و میجو و گرنگانی که لسالانی را بردو در روی انداوا چین و پیکوا بینری انده بین با
23 یکی سالی 1991 کوچی دوائی نوسر و شاعر و کسایتی نشتیمان پروری کرد برهان حاجی محمد عبدالرحمن که نازنا و شعر یکی جاهید بوا. شاعر یکی دیار و خاون پیام بو هستی نشتیمان پروری و با گجداش و نویستم و نادادی کرد و تکروک و ناوروکی شعرکانی. سالی 1918 لشاری هولیر ددائیگ بوا. لچوارده سالی تمنیه و دستی کرد و با نوسین شعر و با هر سی زمانی کردی و عربی و ترکمانی برهمی شعری هبو و سی دیوان شعریشی چاپ کراون. 23 یکی سالی 2015 کوچی دوائی ملک عبدالله کری عبدالعزیزی ال سعود پاشای ششمی مملکتی سعودیه لتمنی 91 سالی دا نزنوی خادم الحرمینی با خوی حال بجارده بو. دوای کوچی دوائی ملک فهد لسال 2005 جلوی حکمرانی اولاتی گرتو تا دست. دوام مندالی نیرینی ملک عبدالعزیز سعودی بوا. ملک عبدالله بن عبدالعزیز سالی 1924 لشاری ریاضی پایتختی سعودی لدائیگ بوا. همان روش بیعد را با سلمان بن عبدالعزیز آل سعود با جیگروی نوبرو. ملک عبدالله بن عبدالعزیز با یکیگ لدوستان زیککانی امریکا و پارزری برجواندی عبوری و سیاسکانی امریکا دادن را. لا روشالاتی نوراز ده با تایبت دوسته کی تایبت و نزیکی جورج دبلیو بوشی سروگ بو سالانه دیدارو آلو گوری خلاتی گرانبها لنیوانان ده انجام داد را درجایتی کردنی بشکی زور لگروپ اسلامی جیادیکانی کرد بو اجنده و برنامه خوی لکات یک ده خلاتی ملک فیصلی نیو دولتی ورگرت بو لپای خزمتکانی بو اسلام ملک عبدالله بن عبدالعزیز با یکیگ لدولمنترین و سرمایه دارکانی جیهان و روشالاتی نوراز دادن را زور بای زوری دا حتکی لبانک امریکی و اوروپیکان دا دانابو. لگنجی دا خولی راو شکار و رابواردن بوا. با تایبت راو کردنی بالنده و گیاندارانی تر. با دو بازه گران با اکی خوی. 11 او کنفرانسی کامرو لا شهر سلیمانی بر رواده چیت با آمده بونی نوینری وزیری پرورده حکومتی هرمی کردستان و روحا بر برایتی پرورده سلیمانی و نوینری پارزگاری سلیمانی همو بانه بجدارن لگل چندین سر پرشتیاری پرورده ای که تی داشن و کوی او بابتانه دکن و پروژکل سر وی که چون توانکان یان یا جار کیتر توانکان بنیاد بنین و لکرتی پرورده دا دیار قصه و گفتگو کنگشی زور دکرید و دارشنو پلان با او پروژه دکرید و که امال توری یکمی برنامه کمان دادمی و قصه دمانوی لروژی جیانی فیر کردن دا قصه لسر و بکنم پروژه چیو چونک اویش با میوان داری زور برس که ما وصلتی فسین سر پرشتیاری که پروژه کی ولی ناو کنفرانس که دا میوان من اگر جویلی من به ما وصلتی سفاز با ادر فتا اگر سر تاعتی شیب خیت سر او کنفرانسی کم رو بر یاده چیت کیه و کیه تیده بجدارن دیاره دنگی میوانه که من نگه تلایی اما بینرانی عزیز پیش رو تا اوکاتی که میوانه که من آمده ده بید چین لای راپورت یکو دو جارده گره نو لای میوانه که من که راپورت که من قصه لسر اوی لحلاب جا پروژه یکی دروس کردنی تو رکی خم دستی پی کردو لچوارچی اوی که لنانو خانه کنده استا بابلین پلاستیک زرفی پلاستیک همی قدغه کراو بویا لولا شو رنگ جورک لحالی کار بی بوی که خلق یک سر قالی دروس کردنی تو رکی خم بن با پی کوا بینری و راپورت بین که پیامنیر من سامان فتح بوی آمده کردوین ماوی چند من جگه شماره اگل خانمان و کچانی علبجا پروژه تورکی خامیان را گیندوا که جگه حلاگه نایلون دگره توا اماش با پرستنی جنگه شارکه هن لیرا زیاتر لبستو پینج که از لخانمان و در چوانی زنکو پیمانگا سرقال دورینی تورکی خام دبن وک پال پشتی اک با پرستنی جنگ و تندرستی شارکه یان بشوه یک لسر تورکه که دنوسن حلبجا دوستی جنگه یا سرپرشتیاری کرگه که دلید روژانان زیکی شست تورکه دروز دکنو دیانوی دولاتیانش لجگه کیسی نیلون
او جورا تورکه بو ایشو کارکان روزانه ان بکر بینن همو اندر چی پیمانگازان کوکانن هلی کی کارمان برخصاندون دیر سودمندن لا روی اویکا تندرسی بجنگ بین لو شو که خو افرک عدد دیاری کراونیا رجوای زور رجوای کما دریت بپی او کاتی که دی دیاری کراو اما بپی کمی شونه کمان شونی بچوکی شونه کمان و کمی امریکانو اوه ناتوانین یعنی مدتی زور بدین به ایشه کمان اما تنها 3 ساعت ایشه کین لم کارگیا تورکی خام بچندین شواز و دیزاینی جواز درو ذکرتو دتوان رید با چندین جار بکار بین ریتوا دوای دورینی تورکی خام لرگی استافی که دیکوا بشی جنگی رخ راوی نوی لشونه گشتکان اولاتیان لرگی سیمینار و هوشیار دکرنوا با بکارینانی تورکی خام و وازینان لبکارینانی کیسی نایلون لسیمینارکان دا زیان و کاریگری اخراپا تندرستکانی کیسی نایلون ببشدار بوان دگینن پروژه کلاین کنسولی آلمانیا و جبهه اکری به هاوکاری رخراوی نو هلمتا کا هلمتی کم کردنوی ماده پلاستیک کانو به کارهنانی تورکی خامه که ام پروژه خویل سمیناراتا اگری تو که سمینارکان لا ناو سنتری شاری هلب جای بو بخچه ساوایانو کتابخانه کانو دایره حکومت کای ناو شاری هلب جوهر وها لا دروی شاری هلب جل لا دکانو لا کتابخانه گوندکانو بو جنانی ناو گوندکان و با اضافه کمپکانیش ایما هلمتا کمان لکمپکانا بردوامه بکارهنانی ماده خام لرو تندرستیو زو زو باشترم و که حولات یک توانم بلم با من احسان تره باشتره هم لرو تندرستیو بکنم هم هنگه ایفه با پرستنی جنگه و رول بینه لپرستنی جنگه هنگه ایفه که زور باش ام کارگیا پیشتر 2000 تورکی خامیان بیا برن بر بسر اولاتیان دا دابش کردوا با اوی بکارنانی بیتا کلتورو خلکی با پرستنی جنگه شارکان و تندرستی گشتی کیسی نایلون بکار نینن سامان فتح تایبت به برنامه پیامی روش هلبجا بینرانی عزیز راست خو دچمه لایی کنفرانس کم یوانه که تایبتم هیل وری دگرم که ویش برای اسمان سالتی حسین سرپرشتیاری پروژه بنیاننی توانکان اما انسا سلاوی خالی بید اگر سرتا پیژوی که باز در پروژه کبکین با واسی او کنفرانس بکین که تایبت با پروژه کشتانوا او کنفرانس چوانکان رو بر رو دشید میوانکانی که اوکین تورکان باز لچی دکن بله بیانی تان باش زور سپاس لراستی در امرو 23 یک که روژی 24 من که روژی هینی که روژی جیهانی فیر کردنه ام روژ جیانی سالانه لولات جیاوازه کن که للاین تو کن او روژ دانه را چالاشی جا رزور لبواری فیر کردنه انجام دادره اما اکووتن با پی که بسیاری من روژی هینی ده که اما امرو او که چالاشی من سبارت با روژ جیانی ساز کردوه که بنو که چالاشی کشمان که بنو ایخی روش کاریه لنوان پرورده روش آوا و یکی سپرشتی کردنی روش آوا لگال کمالگی مدنی لگال کمالگی خوزی دامدازگاکانی سنوری سلیمانی بایی بتوانین لم روشه دا که بنو ایک بکین که روش به لسر او پرسانی که بابتن با بابتی توری پرورده و فیر کردن بایی امرو امام چالاشی که انجام من داوا که بریتی دا به لکه بنو ایخی روش کاری دا نوان پرورده و لنوان او دامد دزگاه وزارتانی که پیوندارن باوی که لگل پرورده همه هنگ بند چکه دزانین پرورده لیستاده ویلی حتو که ببیت بابتشی گرینگی همو من و همون دزانین که پروردهش تنها ارکی وزارتی پرورده و تنها ارکی ماموستایان و سرپرستیاران یم بوارن نیه بلکو ارکی همو منه دبی همون من بجدار بین استاده لچوارچیوی پروژه بنیادنانی تو اناکان که وزارتی پرورده دو سال جبزی درکا بش یکی گرینگی دان را باوی که بجداری پیه کردینی کمالگی مدنی خوزجی و لگل خیزان لناو پرورده و فیر کردنا بوی هم بابتانه اما امرو لم چالاشی هلم که بنا راش کاریم که اندکین و سرزن جو پیش نیارکانی او برزانی که آمده ده بلنم چالاشی همین که دکریت و دکریت راپورتی که مفصل و پیش کش به وزارت و لانه پیوندی دارکان دکری بوی واب کن که ایتر لما دو همو من بجداری که کارو و بپی پلان و برنامه استراتیجی همان به بوی بتوانی نا پرورده بجداری من هبه زور باشه که تا
ناوەڕۆکی پرۆژەکەش لەسەر ئەمەیە. ئایا چۆن توانەکان بنیاد بنرێتەوە؟ ئایا ئەم توانانە تایبەتن بە قوتابیانەوە یاخود مامۆستایانەوە ئەگەر زیاتر ورد بینەوە لە ناو بابەت و پرۆژەکەدا؟ بەڵێ، لە ڕاستیدا ئەو پرۆژەیە هەیە کە من دەمەوێت زۆر بە کورتی سەرنجیان بخەمە سەر ئەوەی کە ئەو پرۆژەیە پرۆژەی بنیاددانانی توانەکان کە بە یارمەتی ئەنجومەنی بریتانی ئەنجام دەکرێت لە قوتابخانەکانی هەرێمی کوردستان. ئەمە پرۆژەیەکی زۆر یەکانگیر و زۆر گشتگیرە بۆ هەموو ئەو لایەن و بابەتانی کە پێویستە کار لە ناو پرۆسەی پەروەردە و فێرکردنە هەبێ هەمووی تێدایە. و لەبەرەوەی یەک دوو ساڵێکە لە هەرێمی کوردستان لە قوتابخانەکانە جێبەجێ دەکرێت، هەندێک ئاستەنگ و هەندێک خراپ تێگەیشتن یا هەڵە تێگەیشتن و جۆرێک لە جۆرەکان لەوەی کە ئەم بەرنامەیە جێبەجێکرێت کەم و کوڕی هەیە. بەڵام ئێمە دەمانەیە وردە و دەکار بۆ بکەین بۆ ئێم پرۆژەی وە خۆی جێبەجێ بکەین، تکە ئەم پرۆژەیە ناوەڕۆک و مەزمونەکەی و ئەو بابەتانی کە ئیدەیەوی ئیشی لەسەرکە بابەتی زۆر گرنگن، بابەتی زۆر هەستیارن، چکە ئەم پرۆژەیە هەموو ئەو لایەنانی کە پێویستە کار لە ناو پەروەردەیە لە خێزە لە ڕێکخراوەکان لە مؤسسەکان و وەزارەتەکانی تر لە مامۆستایان و خوێندکار و ڕێنماییکاران و چێژەرانی کۆمەڵایەتی و هەموو کەوادرەکانی ناو پرۆسەی پەروەردە و فێرکردن دەگرێتەوە. کە بەشێکیان وەکو وتم ئەو پرۆژەیە کە پێنج ئەدای گرنگی تێدایەوە لەگەڵ 25 ستانداردا، کە هەموویان هەر ستانداردێک یا هەر ئەدایەک تایبەتە بە بوارێکە بواری سەرکردایەتیکردنە، بواری بەڕێوەبردنە، بواری پشتگیریکردنی قوتابیانە، بواری بەشداری پێکردنی کۆمەڵگەی مەدەنی و خۆشییە و دەرهاویشتەکانە، یعنی کۆمەڵێک بابەتی گرنگی تێدایە. وای کردووە کە تەنها و تەنها سر نەبێتەوە لەوەی کە مەسەلەن قوتابخانەیە پاک و تەمیزی یا پاک و خایانی خۆی لە چەند ڕۆژێکە ڕابگرێ یا مەسەلەن هەندێک شتی پەلەپڕوزێ بکرێ لە کاتێکا کە ناوەڕۆکەکەی تەرکیز لەسەرەوە دەکاتەوە. ڕۆحی ئەم پرۆژەیەوەیە کە دەبێت خوێندکاران زۆر بەوریایی لەسەر تەوەرێکی گرن کە تەوەری پەروەردە و فێرکردنە بەیاخیان پێ بدرێ پاشان مامۆستایان و هەموو کوادرانەی ناو لە هەمووشی گرنگتر خێزانە. بەستنەوەی خێزان بە قوتابخانە و بە پرۆسەی پەروەردە و فێرکردن کە لە بابەتە گرنگەکان و هۆشیارکردنەوەی هەم خوێندکاران و خێزانەکانیشیان، جگە لەوەش بەرزکردنەوەی ئاستی زانستی و کوالێتی خوێندنی خوێندن هەم بۆ خوێندکاران و مامۆستایانیش. ئەمەش یەکێکە لەو تەوەر و بابەتانی کە لەم پرۆژەیە بە گرنگییەوە بایەخی پێدراوە و هەموو وردە وردەکار لەسەرەوە دەکرێت هەموو لایەنەکانی هەر کەسە و یا هەر ڕێکخراوە و یا هەر دائیرەیەک یا هەر مؤسەسەیەکە بتوانێت چمکێک لە چمکەکانی ئەم پرۆژەیە بگرێت بۆی بێتە پرۆژەیەکی متەکامل، هەمومان هەماهەنگ و هاهەنگ بین بۆی بتوانین پرۆسەی پەروەردە و فێرکردن بەرەو پێشەوە ببین. ئەگەر چی خۆتان دەزانن بەداخەوە پرۆسەی پەروەردە و فێرکردن بەتابەتی لە بواری لۆجستیای مە تا ئێستا کێشەی گەورەمانەیە لە کەمی قوتابخانە یا لە خراپی بیناکان کۆمەڵێک کێشە و گیرۆگرفت هەیە کە بوونەتە بەربەست یا بوونەتە ئاستەنگ لە بەردەم تەواوی جێبەجێکردنی ئەم پرۆژەیە. بەڵام ئەمەش مانای ئەوە نییە کە ئێمە بوەستین یا کار نەکەین لەسەر ئەم بابەتە. هەومان دەبێت هەماهەنگی بکەین بۆی بتوانین ئەم پرۆژەیە بەباشی جێی خۆی بگرێت. زۆر باشە ماساچا. چ کاریگەریەک و چۆن کاریگەریەک هاتە سەر پرۆسەی پەروەردە و فێرکردن؟ واتە بۆ نمونە ئەم پرۆژانەی کە هاتانە مەرج نیە قسەکردن بێ لەسەر خودی مەنهەج، بەڵام چ کاریگەریەک لەسەر پرۆسەی پەروەردە و فێرکردن دروست دەکات؟ قسەکە لەسەر ئەوەیە ئێمە دەبێت ئەم کارەی کە ئاکرێ یا مەسەلەن جێبەجێکردنی ئەم پرۆژەیە پرۆژەی بنیاددانی توانەکان کە وەزارەتی پەروەردە لە قوتابخانەکانی هەرێمی کوردستانان جێبەجێی دەکا بتوانرێ بە بەرنامەیەکی گونجاووە پلانی بۆ دابنرێ بۆ ئەوەی هەموو سێکتەرەکانی کە لە ناو پرۆژەیە هەیەژەی خۆی بگرێتەوە و هەرکەسە و لە لای خۆیەوە بتوانێ ئەوەی کە بەری دەکەوێت لە جێبەجێکردن ئەرکەکانی سەشانی خۆی جێبەجێ بکا. بێگومان ڕێکخستنەوەی و پلاندانان بۆ ئەوەی کە بتوانرێ بە بەرنامەوە لە ناو ئەم پرۆسەیە لە ناو پرۆژەیە ئیش بکرێ وەکو خۆت ئاماژەت پێکرد تەنها لەسەر مەنهەج نەبێ یا تەنها لەسەر دیکۆر و منظەری قوتابخانەکان و بینا و هەیکلەکانی نەبێ. کە لە کاتێکا وەکو وتم پێویستی بەوەیە کە لە ناو ڕۆحی ئەم پرۆژەیە کە پەیوەندی بە خوێندکار و پەیوەندی بە مامۆستا، پەیوەندی بە توێژەری کۆمەڵایەتی، پەیوەندی بە بڕێوەبردن و دیدارە و دەستەی کاژێری قوتابخانەکان هەموو ئەمانە وا کە پێکەوە بوونێک یا پێکەوە کارکردنێک هەماهەنگیەک دروست بکرێ بۆی بتوانرێ ئەوەی کە جەناب بتفەرمووت لە ئایندەیە کاریگەری ئەرێنی و کاریگەریەک دابنێ کە بتوانێت ئیشی لەسەر بکە. وەست دەستزانی لە ناو پرۆژایەکێک لە بابەتە گرنگەکان لایەنی پەروەردەییە و چکە جاران ساڵانی پێش و گلەی زۆر
لەوە هەبوو تەنیا خوێندنە تیمان بە خوێندنە درێ بەڵام لەم پرۆژەی لایەنە پەروەردەیەکەی و هۆشیارکردنەوە و بەشداری پێکردنی هەموو لایەنەکانی تر ناو پەروەردەیە دەبێتە بابەتێکی گرنگ کە لە دوا ڕۆژە بە باشی کاریگەری خۆی دایانێ بۆ ئێم کاریگەری زیاتر دەربکەوە لایەنە ئەرێنیەکانی زیاتر دەربکەون ئێمە پێویستمان بە هەماهەنگیە پێویستمان بە بەرنامە و پلاندانانی گونجاو و ستراتیژیە بۆی بتوانین هەماهەنگ بین ئەو بابەتانە یا ئەو تەوەرانە یا ئەو بابەتانی کە گرنگن لە ناو پرۆسی پەروەردە و فێرکردنە ئێمە بتوانین هەمومان کار بکەین لە خوێند بە خوێندکار مامۆستا ڕێنماییکار و توێژەران لەگەڵ سەرپەرشتیارانی بەڕێز لەگەڵ بەڕێوەبەرایەتیەکانی پەروەردە ئەمانە هەموو بابەتێکن کە ئێستا هەموو لە ناو پرۆژە ئاژیان بۆتەوە بۆی بتوان بە ئامانجەوەی کە لە ئایندەیە کاریگەری ئەرێنی لەسەر کۆی پرۆسەکەدا بنێت زۆر باشە مامۆسا کەواتە ئەمڕۆ ئەگەر سەرنج بین سەرپەرشتیارانی پەروەردەی بەشێکی زۆریان یان ئەوانەی کە پێوەستن بە بابەتی پەروەردە و فێرکردنەوە ڕەخنێکی زۆریان لەسەر مەنهەج هەیە ئێوە هیچ قسەیەک لەسەر جۆری مەنهەج و بەتێبەتی سیستەمی پرۆسەی پەروەردە و فێرکردن و کەرستەکان قوتابخانەکان دوودەوانووسیە دەوامی هیچ قسە و گفتوگوەیەکتان لەناو کۆنفرانسەکە لەسەر ئەمە هەیە لە ڕاستی داوەکو من لە پێشووتر وتم کێشە و ئاسەنگی زۆرە لە بەردەم پرۆسی پەروەردەیە لە ماوەکان پێشوو لەسەر سیستمی پەروەردە کە لە کۆنگرەکانی پەروەردەیە قسەی لەسەر کراوە ئەگەرچی ئەمە بابەتێک یاتەوەرێک نییە یا کۆنگرە و کۆنفرانسێک نییە تایبەت بێ بە کەموو کوڕیەکان ئێمە ڕاموو ئەمانە هەست پێ دەکەن درکی پێەکەن وە لە کۆنگرەکانی پەروەردەیەوە جگە لەوە وەزارەتی پەروەردە و حکوومەتی هەرێمیش خۆی باش دەزانێت کەموو کوڕیەکان بە تایبەتی لە نەقسی بیناوە کەموو کوڕی لە بیناوە یەکەلی قوتابخانەکانە و هەندێک کەموو کوڕی لە ناو سیستەم و مەنهەجی و پەیڕەوی خوێندنە هەموو ئەمانە بابەتن بەڵام بابەتی پەروەردەیی یا بابەتی پەروەردە فێرکردن لە هەموو وڵاتانی دنیا هەموو کاتێک ڕەخنەی لەسرە چاوی لەسەر بۆی بتوانێت باشتر بکرێت ئەوەشی لە هەرێمی کوردستانە لە ١٠٠ ساڵانی ڕابردوو هەنگاوی باش نراوە هەنگاوی گەورە نراوە بەڵام بەو مانایە نیە کە ئەمە خاڵی بێت لە کەموو کوڕی بێگومان کەموو کوڕی هەیە هەموو ئەو شتانەی کە پێویستەکە ئێمە لە ناو پرۆسی پەروەردەیە چاشی بکەین ئەو هەڵەو کەموو کوڕیانە چکە هەر وەزارەتێکی تر یا هەر شوێنێکی تر ئەگەر کەموو کوڕی هەبێت ڕەنگە ڕەنگە تا حەدێک ئاسایی بێ بەڵام لەناو پرۆسەی پەروەردە فێرکردنە هەڵەو کەموو کوڕیمانەوە زەرەرێکی گەورەی لێ دەکەین و زیانێکی گەورەی لێ دەکەین چکە پەروەردە و فێرکردن پێویستە بە ژیانی ئینسانەوە لایەنی پەروەردەیی کاریگەری لەسەر هەموو لایەنەکانی ئینسانەکە هەموو تاوان و هەموو کێشە و مەشاکیلانەی لەم کۆمەڵگەیە هەن هەمووی باس لەواکە کە دەبێت لە پەروەردەوە دەست پێ بکەین مانایەوەی کە پەروەردە هەم لە خێزان هەم لە کۆمەڵگا بربڕی پشتی هەموو کۆمەڵگەیەکی پێشکەوتو و دواکەوتو شەتەنانەت بۆیە ئێمە هەڵاو کەم و کوڕیەکانی پەروەردە هەمیشە لە بەرچاو دەگرین هەوڵە دەین وردە و دەچارەسەری بکەین ئەم پرۆژەیە دەسەخاتە سەر هەموو برینەکان لە ڕێگەی جێبەجێکردنیەوە کە وەکوتم لایەنی پەروەردەیە بەڵام لایەنە لۆجستیەکان لایەنە هەڵەکان کەم و کوڕیەکان لە ناو مەنهاج لە ناو ئیشی لۆجستیە هەموو ئەمانە هەموو ئەمانەش دیاریەکە بەڵام ئێمە هەنگاوەکان بە وەڕاستی دێنین بۆی کە کێشەکان و کەم و کوڕیەکان بەتابەتی ئەوەی قسەی لەسەر سیستمی مەنهەجی ئەوەی قسەی لەسەر سیستمی لەسەر بینا و هەیکلەکانی ناو قوتابخانە و پێداویستیەکانیان بێ هۆیەکانی خوێندن بێ بەداخۆ ئێمە لەمانەش دیسان و کێشەمان هەیە بەڵام هیوادارین بتوانین لە ناو ئەم پرۆژەیا وردە و دەردە دیاریکردنی ئاسەنگەکانە بە باشی دەست بخەینە سەر برینەکان و دواتر وردە وردە هەوڵی چارەسەرکردنی بدەین زۆر باشە مامۆسا دیارە باز لە بنیادنانی توانەکان دەکرێت ئایا ئەم توانانە بەرجستەکردنی ئەم توانایانە توانای فەردی دەبن یا خۆ توانای دەسەجەمعی و گروپ دەبێت بۆی کە خزمەت بە پرۆسی پەروەردە و فێرکردن بکەن ئەگەر دیقەت بدەنە ناو پرۆژەکەی کە یەکێک لە یەکەم بواریان بواری ئەدای کە ئەدای بەڕێوەبردنە و ستانداردەکانی تایبەتن بە دەستەی بەڕێوەبەرانی قوتابخانە بە تایبەتی بەڕێوەبەری قوتابخانە کە ئێستا ناو پرۆژەیەک و سەرکردەیەک ناوی ناوزەندەکرێ وەکو سەرکردەیەک دەبێت مامەڵە لەگەڵ قوتابخانەکەی بکە وەکۆی پرۆژەکەش وەکۆی ئەو پرۆسەیە کە ئێمە ئێستا ئیشی لەسەر دەکەن ئەو پرۆژەی بنیادنانی توانەکان کە ئیشی لەسەر دەکەین ئەوەیە کە ڕۆحی دەستەجەمعی و پێکەوە کارکردن دروست دەکات مەرجە و مەرجی سەرەکی ئەم پرۆژەیە کە دەبێت پێکەوە کار بکرێت تەنانەت ئەو لیژنانی کە مەسەلەن لە دایبابان لە خێزانەکان دروست دەکرێت لەگەڵ مامۆستایان لەگەڵ فەرمانبەرانی لەگەڵ دەستەی ئیداری و قوتابخانەکان هەموو ئەمانەوای دەستە جەمعیە کە یا پێکەوە کارکردنێک دروست دەکا کە وەکوتم مەرجی سەرەکی ئەم ئیشەیە بۆیە پێکەوە کارکردن دەتوانێت ببێتە پێشمەرجی سەرکەوتنی هەر پرۆسەیەکی پەروەردە زۆر باشەکەواتەڕۆیەکانیمەدەنی ڕۆڵی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لەم پرۆژەیە و لەم کۆنفرانسەیە چییە کە بەڕاستەوخۆی ناویان دەهێنن
لراستی دام رو اکوتم لناو اوستاندارد و بواری ادایی که لناو پروژه بنیادانی توان اکانه هایا با دیاری کرایی با تحدید ستانداردی 21 و 22 تایبتا با بجداری پیکردنی کارای رخراوکانی کاملی مدنی و خوزیهی لگل خیزانه لناو پروسی پرودو فیکردنه سالانی رابردوشا تا با امروش لگل رخراوکانی کاملگی مدنی مؤسسکانی تریج وکوتم پرورده ارشی همو مانه اوانش بجدار بون لم ناوم پروسی که پروسی پرودو فیکردنه لمو دوائه مده معنه مادم لناوم پروژه با دیاری کلاوی ناوی انها تو مادم با دیاری کلاوی دیانه رولی انها بی و پروژه انها بی اما دمانه امروک لگل اوان کوب بینه و امرو لگل اوانه دا انیشین کوب بونه و کن راویج رو پرسه کن بوی بتوانین لعنده با پروژه استراتیجی و با پلانشی گنجاو تره و بتوانین لناو پروژه و پیرکدنه رول ما انها بی پیگه انها بی و کاریگری انها بی سکت زانین و کوتم پرورده تنها ارکی امنیه تنانه نگه رخ راو کن میدیاش امرو لگل اما باش داره بن سندیکار روشنامه نوسان میترو همو لعنانه تر چکه دمانه همان پیکه و او کوتم او ارکه قرسی لسه شان مانه لباری پرورده همان لعستوی بگری زور باشه که واتا راس پرده کنگره یا کنفرانسه که امروتان چی لیده کن و اوانی که بشدارن لعستی بالا لچل پرورده به چل حکومت یا خود لعن پوندی داره کن با بابتا که او کی بشداره تی لگل تانه ولی امر با بشدارانی کوبنو کم امریتین برزان پارزگاری سلیمانی و انجمنی پارزگار لیجنه پارلمان لیجنه پرورده پارلمان و انجمنی پارزگار سلیمانی برای برای گشتیکان برای برای دایرکانی تری سلیمانی لپولیز لچاک سازی همو و شوینو دزگانی که تایبت مندن با کار کردن لبواری پرورده هم دیگر رخ راکانی کمالی مدنی که تایبت مندن لبواری پرورده و او کتم رجنام نوسان سندیکار رجنام نوسان میترو کمال کسایتی تر وزیری پیشوی حکومتی و پرورده یعنی کمال کسایتی خلشی تیده همیان لبواری پرورده رول یعن هبوا ایم دمانه امرو اوز راو سرنجانی اوان و او پیشنیارانی که اوان هیانه بتوانی وای لیب کن که بیت بابت یک ایم بتوانی آینده او که پروژه کاری لسر بکن بیاگو من کوی سرنجکانی امرو کوی او ایشه امرو دکریت راپورت یک پیشکش به وزارتی پرورده دکری و رنگ پیشکش به پرلمانی کدوستانیش بکری به تایبتی لیجنه پرورده ای بایی بتوانی بیکن میکانیزم یک بو هنگاوکان بایی خیراتر بکن بایی چون ام رخراوانه چون ام دا ایرانی تیرم منظم هم ناخو هم بیانی لناو پرورده چون بتوانن رولی زیاتر یعنی به کاریگری زیاتر یعنی به لناو پروسی پرورده فیر کردنه زور زور سپاس با برس مانسال لطیف حسین سرپرشتیاری پروژه بنیادنانی توانه کن کلا کنفرانس که ولگل مانه بویل شهری سلیمانی و سپاس با زنیاری کندت بینرانی عزیز ناو برکی کرد ورده گرمو لپاش ناو برکا پیتانده گم و لگل من بمینه و با پیشکش کردنی برگو بابتکانی دیکی برنامه پیامی روش بله خوشحالیستان توری سیم دومی برنامه که من ببورم قصه کردن لسر از تی پیشکوتنی پروگرامین لکردستان که توری که تاراده تکنولوژی امرو اشنا تانکین با پروگرامین و با از تی پیشکوتنی با مبسته میوانداری زور برس که ارمان هادی شارزال تکنولوژی و زنیاری من کتا که اگر من زور بخیر بیو سپاس با آمده بود سپاس با ایواش بخیر بیو بینر لوچه بپرسی پروگرامین چیه؟ با سرطا دروازه بکنه و با بینران من اشنایان که این به پروگرامین پیناسی پروگرامین چیه با چیه گوته پروگرامین زور راسته پروگرامین واتا تو چند فرمانک ادی با کمپیوترک که یعن با امریک و لانجام او فرمانی توش اویش انجامی که اوی توشته که بجه بجه اکات وقت چون حسابی که بیرکاری تو آلی دو کو دو اکات از شوار پروگرامینی شر به همان شیوه جا بلان پروگرامین ایم زور به آلوزی لیتی گشتوین چون که ایم هم کودانه ابینین زور آلوزه خلق لیتی ناگه یعنی خلقی اصایی که او کسانی نبید که لبواری پروگرامینه کارکن بلان لراستیه بن چینکی هلو هاتوه یعنی او که بیرکاریه که ساده وایه بو اوی که کیشه که بو چاره سر بکت زور باشه که حتا استی آنی که استخ لحنان دکن یا خود پروگرام دروز دکن خلقی باش من هی اما استکه من چونه و اگر اما من شتیک پروگرام یک دروز بکین ایا کامران و پروگرام آنی که دهن رکنی خو من دروسیان دکن و استا جمع بتوانین خو من بکریم بینین وکو دهنان زور زحمت بلی دهنان بکری لم بواره برام اکری اما بکرهنری کی باش بین یعنی من همیشه و تو ما هر با عامل شرقی اوسط زور زحمت اما دهنان بکین چون که اما اوشتانه ما لبرده ثانیه و بو جورش نروش نتجیانه و که بتوانین دهنان بکین بلام هیچ نبه اتوانین برنامه دروس کین که سودی هبه بو خلق یعن برنامه دروس کین ایشی خلقی احسان کرد وکو چی بو نمونه
بۆ نمونە تۆ ئەگەر لە دایرەیەک بێ ئەتوانێت داتابەیسێک دروستکە بۆ دایرەکەی کە زانیاریەکانی تیا بێ پێویست نەکات بە وەرەقە ئەتواندرێت بگوازرێتەوە لە بە ئینتەرنێت زانیاریەکان پێویست نەکات تۆ بچی سەردانی دایرەکە بکەی خۆی ئیشەکان هەمووی بە ئۆنلاین تەواو ببێت وەک چۆن لە وڵاتانی تر ئەسە بەو جۆرە ئەکرێت یان سەردارکردنی خەستەخانەیەک تۆ ئەکرێ لە ئۆنلاینەوە ڕجستەر بکەی پێویست نەکات خۆت بچیت یان تەلەفۆن بکەیت ئەمانە زۆر زۆر کەرا ئێمە گەشتوینەتەوە ئێستا لە کوردستانە بەڵێ کۆمەڵێ لە کۆمپانیاکان و تەنانەت ئێستا بەشێ لە پزیشکەکانیش لە هەوڵی ئەوەدان لەڕێی داتاپەیسەوە فایلی نەخۆشەکان جۆری نەخۆشەکان ژمارەی سەردانیکەرەکانیان بزانن کە من خۆم چەند تا ڕادەیە لەگەڵ بەشێ لەو پزیشکانە ئاگادارم کە ئەوەیان کردووە ئێمە لە کوردستان ئەمە بۆتە کەلتور کە لەڕێی ئۆنلاینەوە بۆ منە ئەم هەموو قەرەباڵخی و لۆدەی کە لەسەر دائیرە و شوێن کۆمپانیا و شوێنە گشتیەکانمان هێنێ یەڵین لە ئێستا هێشتا بۆ ڕادەیە بڵاو نەبووەتەوە یانی ئەوەی کە لە کوردستانە هەیە و من بینیومە هێشتا خەڵک زیاتر ئەحتیمال دەکاتە سەر سۆشیاڵ میدیاکان تاوەکو بەکارهێنانی بەرنامەیەکیان وێبسایتێک بەڵام ئەمە وردەوردە ئەگۆڕێت وە خەڵک وردەوردە کە ئەو شتانی وڵاتانی تر ئەبینێت ئەزانێت کە ئەمانەش سوودی هەیە یان جارێ بەکاری هێنا ئەکرێ بە ناسراوێکی بڵێ بەکاری بێنێتەوە بەڵام پێویست دەکات ئەم شتانە ینی بە شێوازێکی جوان دروست بکرێت سوودی هەبێت بۆ خەڵک ئیشی بۆ ئاسانکان نەک بۆ نمونە بەرنمەیەک بێت کە تۆ پشتە ناوی ئالۆزەکە سەر لێتێک بە نەزانی چۆن بەکاری بێنیت توانای دەرچوانی کۆمپیوتەر لە زانکۆ پەیمانەکان و هەروەها شارەزایان لە بابەتەکە پرۆگرامینەکانە توانەکانیان چۆنێ ئێستا لە هەرێمی کوردستانە ئەوانەی کە لە زانکۆ پەیمانەکان دێنە دەرەوە لە بابەتەکە و یاخود شارەزایەکان لە دەرەوەکە خولو ڕایانانی تایبەت دەبین نەمانە ئاست و تواناییان چۆنە لە ڕاستی ئەوە جێی ئەسەفەکە بڵێم ئاستی کوردستان هیچ باش نییە لەولایەنەوە یعنی خۆی زانکۆ بنچینەی زانکۆ بۆ چییە بۆ ئەوەیە کە کەسێک پێ بگەێنێ کە دواتر بتوانێت کار بکە لەسەر ئەو شتێک کە خوێندوویەتی خۆی ئەوە هەر بنچینەی زانکۆی زانکۆ بۆ ئەو دروستکراوە کەسێک بەرهەمبێنێ کە ئیش بکە لەو مەجالەی خۆیەکە ئی خوێنێت بەڵام بەداخەوە ئێستا ینی زۆر خوێندکاری زانکۆ ئەبینم زانکۆش تەواو ئەکات بۆ منە بواری پرۆگرامی تەواوەکات ناتوانێت پرۆگرامی بە جوانی دروست بکات ئەمە زۆر زۆر کێشە ینی پرۆگرامێکی تەنانە زۆر زۆر سادەش شتێک سادەکانش بە جوانی لی تێنەگەشتووە جا ئەمە ینی ئەبێتە هۆی ئەوی کە ئەم هەموو کەسە هەیە تەخەڕوجەکات دواتر تەنانەت لێی ئەوە شەکەن کە ئەڵێن بۆ منە ئیش نییە یان ئیش نییە ئێمە بیکەین بەڵام لەولاوە ئەو ناتوانێت پرۆگرامێکیش دروستکە ئەمە سیستەمی خوێندنە تەبعاەن سیستەمی خوێندنمان بەو ئاستە باش نییە من خۆم ینی بڵم بەشی کۆمپیوتەرم نەخوێندووە من فیزیای ئیتصاڵاتم خوێندووە فیزیای گەیاندن بەڵام بەهۆی ئەوی کە حەزم لێ بووە لە بواری پرۆگرامین زۆر زۆر خەریکی بووم وە ئەتوانم بڵێم سێ چوار بەرابەری کەسێکە لە بەشی پرۆگرامین بوو بێ من زیاتر خەریکی پرۆگرامین بووم بۆیە ئەتوانم یانی توانیومەکە پرۆگرام دروستکەم یان لەو مەجالەی ئیش ئێستام زانستە تۆ چۆن بەکاری دێنیت من ئێستا لە دووبارە بەکارێنم بوارێکیان ئەوەیە کە مامۆسای کۆمپیوتەرم خۆم و سپاس دەکەم بوارێکی تریش ئەوەیە پرۆگرامین ئەەکەم و چەند پرۆژەیەکمان هەیە کە ئێستا خەریکین حالیان دانەیەکیشیان بڵاو بۆتەوە بۆ خەڵک پرۆژەی خانوو ئەگەر ویست بێتان ئەوە ئێمەێکمان لەسەر کرد ئەمەیمان لە بۆکو پێیجەکانی دەسی دوو کە خانوو بکردن و فرۆشتنەکانی پێوە دەکرێت ئەوەیە بەڵەبڵێ تا ئەپلیکیشنی هەرزان ئەپلیکیشنی خانوو و ناوی خانووە ئێمە ئێستا حالیان ئیش لەسەر ئەوە ئەکەین و بەردەوام لە پێشی ئەخین من ویستم ئێستا پرسیار لەوە بکەم ئەو ئەپلیکیشنانەی کە لە بۆ نە مۆبایلەکانمانە دایە بەزێن یا زۆرجار دەستگا و مێدیا ڕاگەیاندنەکان هەر کەسایەتیەکی سیاسی ئابووری یا کۆمپانیای ئەپلیکیشنی تایبەت بەخۆی هەیە و یا بۆ منە زۆرجار ڕاوی دیوانە شعریەکە یان بۆ منە کۆمەڵی کتێبی پی دی ئەف لە ئەپلیکیشنەکە ئەمانە تا چەنەچنە چوارچێوەی پرۆگرامینەوە کە ئێمە وەکو کورد یانی خۆمان بەرهەمان هێناوە بەڵێ ڕاستی ئەوانە ینی ئەکرێ بڵین شتی سادەن تا ئێستا ینی ئێمە ئیکەین ڕاستە دیڤڵۆپمێنتی پێ ئەوترێ یعنی تۆ پرۆگرامێک دروست ئەەکەی بەڵام لە ئاستێکی سادایە هێشتا ینی وەکو پێشتریش وتم ئێمە زۆر زۆرمان ماوە لەم بوارەیە یعنی ئێمە هێشتا لە بەکارهێنانی شاد زۆر باش نین یعنی تۆ ئەم پرۆگرامانە هەمووی حازرە بۆ نمونە فرەیمۆرک بەکارهێنین وەکو ئەندروید ئەمە حازرە من گوگل دروستی کردووە یان بۆ نمونە iOS بەکارهێنین ئەمە هی ئەپڵە حازرە یان فرەیمۆرکی وەکو ئەنگولەر بەکارهێنین گوگل دروستی کردووە ریاکت فەیسبوک دروستی کردووە ئێمە لەوانە شاین لە بەکارهێنانی ئەوانەش هێشتا نەگەیشتونەتە ئاستێکی زۆر باش نەک ئەوەی کە ئێمە بڵین داهێنانیشی تیا بکەین حکومەت و لایەنە پەیوەندیدارەکان چ ڕۆڵێکی خراپیان گێڕاوە لەوەی کە
تا ئێستا نەیانتوانیوە وەکو جەناب دەڵێ ئیشوکارەکانی هاوڵاتیان هەر لە ڕای کردنی و لە معاملاتێکە و لەوەی کە کاتێکە تۆ جێچیتە بەڕێوبەرایەتیەکە و بەتابەت لە شاری سلێمانی ئەوەندەی خەڵک تیایەکانیت بەڕاستی سەرت ئەسوڕمێ بەڵام ئەگەر لە ڕێگەیەکی ئۆنلاینەوە یان لە ڕێ ئەم پرۆگرامینەوە کارێکی وا بکرایەکەم کابرا لە ماڵی خۆی لە ڕێی کۆمپیوتەرەکە بیتوانە فۆرمێک پڕبکاتەوە معاملاتەکەی بکات تەسکەرە و بۆم نەکارتی نیشتیمانیەکانی خۆی بنێرە بۆم دایرێ بۆ ئەوەی ئەوەندە لۆدیش لەسەر شەقامەکانمان هەتا بۆن ئەم هەموو خەڵکە کە سیارە دەجوڵێنە ژینگە پیس دەبێ ڕووداوی هاتوو جۆ زیادەکە بۆ منە حکومەت و لایەنە پەیوەندیدارەکان دەسەڵاتداران نەیانەتوانی ئەمە ڕێک بخەن بە جۆی لە جۆرەکان کە هەم خزمەت بە خۆیان هەم بە هەم نیشتیمانیانیش بکەن بەدڵنیاییەوە ئەیانتوانی یعنی ئەمە شتێک نییە بڵێ ئەوەندە زەحمەتە کە ناکرێ و یعنی ئەسڵن پێویست بەوەش ناکات تۆ بڵێ شەریکەیەکی گەورە بێت ئەم شتانمان بۆ بکات ئێمە خەڵکمان بایی ئەوە هەیە کە زیرەک بە لەو بوارانەیە و ئەتوانین پێشکەوین یعنی من دڵنیام کە ئەگەر دەکەسی باش کە هەر هەیە لە کوردستانە ئێستا ئەگەر کۆبنەوە ئەتوانن داتابەیسێک بەرنمێکی زۆر باش دروستکەن بۆ حکوومەت ینی بۆ دامەزراوەکانمان دروستکەن من ینی زۆر سەیرم لێیە کە باسی ئەوە کرێ بۆ منە ئەدرێ بە کۆمپانیایەک ئەم شتانە دروستکات پارەیەکی خەیاڵی سەرفکرێ لەم شتانە کۆمپانیای بیانیش بەجددی زۆر زۆر سەیرە ینی چەندها پرۆگرامرمان هەیە ئێمە لە پرۆگرامەری هندی و لە ئێرانی و لەوانە باشتریشن بەڵام تۆ کە هەلێکی ناخەیتە بەردەم کە نەتهێناوی شەریکێکی خارجی ئەهێنیت ئەو شتە بکات دوای گلەییش لە پرۆگرامەرەکانی خۆمان مەکە ئەم پرۆگرامەران ئێمە چیان پێویستە کاگارمان ئایا پێویستیان بە کۆمپیوتەری باش هەیە پێویستیان بۆ ئیمکاناتی کە لە بەردەستی هەر پرۆگرامەرێکا دەبێ هەبێت چی و چی ئەو کەرەستۆ پێداویستیانە تەبعاً پێویستەکە تۆ ینی ئەو کەسە موچەیەکی بایی ئەوەندەی هەبێ کە بیر لەوە نەکاتەوە ئیشێکی تر بکات چونکە پرۆگرامین ئیشێکی زەحمەت و کاتێکی زۆری ئەوێت و تەرکیزیشی ئەوێ ینی وەکو ئیشێکی تر نییە تۆ بڵێ من هەر ئەڕۆم کاتەکە لەوێ بەسرە بەم ئیشەکەم ئەکەم ئەم ئەبێ کاتێکی باش دانیشی بۆی بیکەی کەواتە یەک ئەوەیە کە ئەم کەسە بایی ئەوەنە موچەی هەبێ کە پێویست نەکات بیرکاتەوە لە ئیشی تر و دووش تەبعاً کۆمپیوتەرێک بەڵام ئێستا پێویست دەکات کۆمپیوتەرێکی وەکو ئەپڵە هەبێ بۆی کە تۆ بتوانی بۆ iOS ئیش سیستەم دروستکەی کەواتە ئەگەر پرۆگرامەری ئەپڵی لە بەردەمانە بێت ناتوانێت دروستیکە بۆ ئایفۆن بەرنامە ئەمەش شتێکی ترە زۆر باشە باس لەو پرۆژەیەکە ئەگەر زیاتر پرۆژەی خانووەکە ورد بینەوە لە ڕێی پرۆگرامینگەکەەوە کە ئایا ئەم پرۆگرامینە چی و چیمان بۆ ئەکات لە پرۆژەیە کوکو پرۆژەی خانووەکەیە ڕەنگە خەڵک بڵێ ئایا بەس دروستکردنی ئەپلیکیشنێک چی تێدایە وردەکاری ناو ئەم پرۆژانە چۆنە لە ڕاستیە خۆی ئەوەی کە لای خەڵک دەرەکەوێت شتە سادەکەی یان ڕووکەشەکەی دەرەکەوێت لای خەڵک نازانەکە لە پشتەوە چەندین شتی زۆری هەیە تۆ ئەم پرۆگرامینە دروستەکەیت نابێت تەنها بیر لەوە بکەیتەوە کە خەڵک ئەمە ئەبینێتەوە ئەی داتا داخڵکردنەکە ئەی بەشی لایانی ئەدمینەکەی ئەوەی کە بەڕێوەی ئەبا تۆ بتوانێت زانیارەکان دەستکاری کە بتوانێت زانیارەکان دلیت کە بیسڕێتەوە و بیرەکەیتەوە لەوەی کە چۆن ئەمیشە کار بۆ خەڵک ئاسان بکات جا ئێمە خۆمان لە بنچینەوە دروستمان کردووە ئەوە نییە بڵێم شتێکی حازرمان هێنابێت و دامان نابێنی هەموو پرۆگرامینەکەی لە بنچینەوە خۆمان دروستمان کردووە بۆ ئەوەی کە بە پێی خواستی وڵاتی خۆمان شتەکە دروستکەین چونکە کەلتوری ئێمە جیاوازە لە چاو کەلتوری وڵاتێکی تر چەند کەس لەسەر ئەپلیکیشنی ئێوە بەکاردێنێت ئێستا ڕۆژانە زیاد لە 8000 کەس سەردانمانەکە یعنی سەردانی وێبسایت و ئەپلیکیشنەکە دەکات چەند کەس سەرقاڵی ئەم پرۆژەیە چەند پرۆگرامەر داینەوە ئێمە دوو کەس داماننە یعنی وەکو پرۆگرامین بەڵام لەم پرۆژەیە 6 کەس ئیشی لەسەرەکەین چەند ڕۆژ خەریک بوون تا داتان نام دوو پرۆگرامەرە نزیکی 5 مانگ پێنج مانگ بە سەرقاڵی ئەمە بەڵام پێنج مانگ ئێستش چاوەڕێی ئەوین کە ڤێرژنی دوو بڵاوکەینەوە کە ئەویش نزیکی پێنج مانگی تر خەریکی بووین ینی پرۆگرامین ئەوەیە خەڵک وا ئەزانێت کە هەر یەک جاشتەکەت کرد تەواوەتێت تۆ ئیسراحەت دائانیشی بەڵام ئێمە ساڵی پار کە دروستمان کرد ئەم ساڵ سەر لە نوێ دووبارە دروستمان کردو چکە زانیمە هەندێک شت پێویستەکە بگۆڕێ کە دوای ڕێگەمان لێ بەپی کاتی ژابدێتی کەیتەوەوانە کەواتە ڕۆژان چەند ساعت کارتان تێ دەکرد لە نمونە ڕاستی ئەو کاتی کە دەستمان پێکرد ویستمان کە زوو تەواوی کەین چکە پێنج مانگەکە ینی ئێمە زۆر زۆر ئیشمانتیە کرد ئەگەر بڵێم ڕۆژی 8 سەعات بە تەواوەتی ئیشمانتیە کردووە کاک ئارمان ئایا پرۆگرامەری ئێمە چۆن دەبێت بژێوی ژیانی خۆی پیا بکات ئەگەر بیەوێ کاری پرۆگرامەرەکەی خۆی بکات لە ڕاستی ئێستاکە زەحمەتە هەلی کار زۆر بێ بۆ پرۆگرامەر و ئەوە باشتر ئەبێ ینی ئەمە شتێک هەیە
که پیشتر تنها هلی کار زیاتر بود کسانه بود که لبای نتورکی نایشه کن چکا شرکاتی او که آسیا و کور رو آنمانیه زور بون آنشی که در چوی او باب او سپاریان بونمون او بابتانه بالضبط یعنی او که تد اما او هم تخرج منه بلام کشه ایک شه که آنش پروگرامی نکه بباشی نازانه یعنی بامنم شرکی یک پیویسته که اپلیکیشن دروس کرد ام شرکی پریه چاله کردستان ام شرکیش مجبور نیه بیاد کسی بینه فیری کت اتش چیه که پیوندی که با شرکی که ار استه بون لهندستان بوی دروس کرد به حاضری پیادات که به هر چند کی شیه به بلام یکسر اشتکی به حاضری پیادات کواتا یک پیویسته او که اخوانه یعنی من همیشه بو کسانه عالم که اخوانن خودن زور زور حول بن پیویس نه که یعنی پروگرامی او تمن خوم نمخوین دو او هم هول ما بو که فیر بم توش اتوانی یعنی هول بی تو فیر بی چاره نکی لا زانکو یان لا شوینک فیرت کا بوی که اگر هیچ نبکرد زنگو تواو کرد بشی اونده بزنی که خود اپلیکیشنی دروس که یعن وکسانه به فریلانس ایش که خود ایش که با تاک کسی یعن با شوین یک پروگرام یک داتا بیسشتی که با دروس که زور باشم بجایوی جیانی پروگرامر چونه چون که دمیو زیاده لسر و قصب کن اگر تو هشت کارجمه لروژه که سرقالی بو بید چید با ماهوتاو لم پروژه چه دسکوتی که هی با خودتان اگر اوی که دانه مزره لکومپانیه اگر لحکومت اگر خوی بیل پروژه دروس کردن بکات او کومی ایوه چی دسکه اید؟ پروژه دروس کردن ابی کسی که بی صبره هبه یعنی به تایبتی لباری تکنولوژی هاشه نک لیرش یعنی تنانت اما اگر بیر که اینو لشرکی که که امازون که زیاد ل 20 میلیون دلار اینوست کرد یعنی هل سرطاوا یعنی لگل دولمانکان رکو جیف بیزوز سه سالی بیست هاوکو او شرکه قازانجی کرد اوبر که بیستو تان لوچه هی ولاتانی اوروپا و امریکا ایش اگه اوبر تاکسی زیاد لحو سالی بیست اما بطاعتی ایتر بگاتو که قازانج که کواتا اگر کسی به تمام به پروژه که خوی دانه یک سر و یک راست و خوش قازانج که به تبتی لبواری پروگرامی سوفتویر نایی کد ابه صبر هبه و پشودریش بی لمبواره هست چون که هم خلقی ایرش بطاعتی رانه هاتو بشته که تو ابه او کسی بی که ده هاتو که دروس کهید یعنی تو لناو وضع کنید که هموشتکان باش ببو تو استا پیشکوتنی ام بابتا للای ایم واز لزدان که کن بینه لدروه چون کاری پیدا کرد اگر چی اماجش با وکر زوربه کمپانیه کن خل لدروه یعنید بلام تا چند سودی جلوانی خومنده بین و برو کیو دروه استی پیشکوتنی ام بابتی پروگرامی نه لراستی استا که اونده پیشکوتو هم یعنی شرکت کن خوشیان تا راده که زور توقعی او پیش کوتنه نه کن با نمونه اگر چند سال پیش ایسا بزانیه که شرکت گوره کن چین او شرکانه من که لبواری انرژی و نو تو آنه کار کن بلام ایستا که ده شرکت یکم گوره ترینه که علم چیه اپل و گوگل و امازون و او شرکان که لبواری تکنولوژی و سوفتویر ایش کن که واته اما حتا به زور بخیره زیاده که و بواری که وکو ای آی ماشین لرنین امانه لباری پروگرامی نه ایشه کن زور زور پیشه که به یعنی وای لیت پیویز با اونه که زور اکل ایشه کن نمینه ایشی تر همون ایشه کن ابید با سوفتویر ابید با پروگرامی اما لولاتان ایترا ایست زور زور بخیره ایل پیش کوتنه و لولاتان ایتر اوی پروگرامر معاشه که یک جار باشی هی یعنی سرو دفتری هی مانگانه اوی که با نمونه ایتر هر زمان اکل زمان اکن بزانه جاواسکیپ به جاوابت بلام وک ابین لیره هشتن شرکت کان من نگشتون باوی که درک باب کن که اما چنی گرینگه او هنده برنامه لسوپر مارکت کن که بکردی هندید اما چی؟ اما دوستی تا چوار چوی او پروگرامی نوا؟ بله ایسا که یعنی او باشه که او خلک لو مجاله ایشه که بوم لسوپر مارکت یک گشتون باوی که ازانن اما گرینگه تو پیویسته که داتاکت هبه پیویسته که بزنی چیت فروشتوه چنی لاماوه باید اصلا به پروگرامر یک الان پروگرام یک من با دروس که طبعا اما شتی کی زو زور باشه اصلا رویا و بردام اما لزیاد بونی شای من ما یکم برنامه نه ایران یا خود له ترکیه ولا من له اندازی رکان یمانو ده انکر یستا خلق خو من تو انا یم هی کم پروگرام انا دروس کات بل بدل نی ایو یستا چنه ها یعنی گروپ هی به یکو ایشا کن با دروس کنی او داتا بیس انا بلام وکوتم هشتا که بتاتی نگشت کو بوی که همو کس یک درک بوب کا که اما چن گرینگا بلام بردام لپیش کوتنا اوشتی کی زو زور باشه اگر برای بری فرمانگه یا قطاب خانه یا با اون پزیشک با نورینگ کی خوی
بیاید بون من توابی داتا و زنیاری کانی قطابی کانی کارمند کانی جمعه سردانی کردن و هاتوان و روشتوانی لنهو بون پروگرامینی که جیب کدو سر بخو و اتر نگره تو با کرتی گشتی یا حکمت و وزارت کن چنی تیجه بون من آیا پزیشکی بیاید شتیکی و پروگرامیک با خوی دابرشه کوا سرانجام سوده کی زوری هبه و کاته کی زوری ببگرنه تو و لود و قربالخی کی زوریش نخواهد سر نورینگه که خوی چند دیتیه چه و چونچونی بومینا پناه بره با پروگرامره که امی با دروس بگه راستی به پی آلوزی و سادهیش نکه زور اگاره پروگرامین یعنی بون من لوا چه با کسی اگ بله که خوی استی کی بحشی نبید لوا چه بله من با $1,000 بود تکم بلام لوش بکسی کیتر بله هر همان شتیشی پی بله بکسی کیتر بلام آستی باش به او ازانه که اما چنین کاتی پیوسته و چی پیوسته بیک لوش بله $5,000 بود کوانتا رنجا که زوز و جیاوازه یعنی اگورت ل کسی که او بکسی کیتر آستی شونه و هر وها بپی آلوزی و سادهیش تا که اگورت کات اگر خالقی اگر بله من با چی $5,000 که کات پنجا ورق بدم به پروگرامی کیوا لبرم بری چه دست کوتو قازانجی کی با او کسی هیچ کاری که صرف کردم. بونم مرویک داره که من هر آسایی او کارمندی که لسرنجام لپروگرام کشایش می‌باید که هر $400-500 یادمه که تکی دیکش که با ورقه و قلم نامی نخوشم باید که تجربه و تلفناتم با جواب داده و موعد کان بوره هر آن دیدمه. لبرم برم $5,000 یا چی دزد که تو چقدر زنجه کی؟ عاد قدر زنجه که تنهاش تکی معنایی و لبرنی و هم قربال خیلوده بسر خویه یا مشتی دیکشی دزد که. خوی ام پروگرامین بو اوه که اگر تو ایش گوره بید بتوانی کنترولی بگی اصلا زمانی زو تو ورقوشتیش نبو هر با ایش کردن چکا پیویستی نبو بلام دوائی که ورقوشتی و دروز بو او همو فایلان حالا گیره لشریکات کانا زور زور بو اما لبرچی لبر که ایشه گوره تر بو کارت تو اگر ایشه گوره تر بید نتوانی با ورقو قلم کنترولی بگی کارت سرانجام کارت که خو پیشاندران یا به هر روده به که اگر کوتنوه و کاربا و نظامشتی دی که سروشتی که دایره لبنه و رابونه اسوته و هیچ فایله که دیانه من لوچه پروگرامین یکی اگر سودکان یا به که داتاکان من اگر لشوینی دی که حل گرتی به با پاریزه با دنیای اوش زو زور باشه اگر به طیبتی لسیرور حالی گری یعنی لسیرورک لدروی که اوشوینی که توی شقیتی اکید ام داتایت امنیت و لو لطانی تر استام زو زور گیو به داتاین یعنی با امنا سیره کم بزانن با چی لو مانگا اوش تواب بوا با لو روژا لسعت اونده با اونده باش بوا با امنا داهات یعنی لو اونه با اونه خراب بوا آهان همیشه چون لی ستاتیستیکی کن هی لسر داتاکان یعن لی اکول موا بابتی سکیوریتی هم پروگرامانا چوانن اوش تکی زو گرنگ او پرسیارت استم یعنی وکو وتم لیره شرکت کان اتون با شرکی که خارجی الان امشتیم بود روز که دی اما زوزو کار ساته چون که خارجی که ناروکی او پروژه همون لای خویه یه دوانه لدوریش او کنترل داتا کانی تو بکات همون داتا کان اتون لای او یعنی اتوانه کنترلی که جاری با ولاد او زوزو خطر زوزو خرابه یعنی تو فرمانگاه حکومی کن داتای ولاد کات ادی با شرکی که بیانی یعنی هیچ ولادی که خارجی امنه کات یعنی اوه هر سوالی کفری ناو ام ایشه اگرش بلان پروگرامره کنی خوام انتاجان از اتوانه و پروگرامی که درستی دکن سکیوریتی یکی به هزیه بید راستی اگر حالی تیا نکی لپروگرامی نا سکیوریتی یکی باشه یعنی تو اچی اشتک بکاره هینی با امنا گوگل درستی کردوا یعنی ام شرکتان درستی هم کردو خوی سکیوریتی زور به هزا بلان لحالا کردنا تو درگاه اکی تو بوی که سکیوریتی که لاواز کنی مثلا جام اگر به هزیش به مترسی ها کردن و اوشتانی لسر نیه یعنی با اون دزینی داتا کنی لران باندی که یا به خلقی که پیویسی با داتا یعنی هیا اگر چند کسی که شارزا و دلنیام کسی واحد زوره لکنوستان یعنی اوشت دروس کن نه برای من اوشتی که یعنی اعلام زیادر گوره یکات اگینا شتیک نیه بلی تو امیتر کسی بیوه هاکا زیرک به اتوانه هاکی که نه یعنی امشتانه سکیوریتی هم زور زور باشه و اگر چون کسی که زیرک دروسی هم کرده به بجدی زور زور زحمته یعنی امشتی که واحق کرده زور زور سپاس با پرسکک ارمان هدی شهرزاد تکنولوژی از زنیاری سپاس با زنیاری کندت زور سپاس با باید بینران عزیز تیاره دمیوه سرنج تن با چند زنیاری که تایبت راب کشم لسر کربندی عبوری دواز که لیر زنیاری کنم با آماده کردون که اگر لیو دست بیاب کم پنجامین کربندی عبوری دواز ل ولاتی سویس را کد بستراو تا استا هیچ دستگاهی که فرمی اوی اشکرانه کردو که آیا سروکی هرم بفرمی بانگشتی کربندی عبوری دواز کراو یعن لرگی حکومتی عراقی و بجداری پیکراو بلام
باب زنین اگر کسی کوکو سربخو بجداری کربندی آبوری دعواز بکات دبیت چیو چند پاری پیویسته چی بکاتو چند پاری پیویسته روزنامه نویسی امریکی اندرو روس سورکین نوسری ستونی درائی لا روزنامه نیویورک تایمز لا سالی 2011 دکویتا پرسیار لوی که چون خلق دگاتا دعواز اما بدو داتونی اندرو پرده لسر بازرگانی اگل دایا و کم کربنده دعواز اونده بو میسر کردن امام الله بازرگانی کنه اونده بو خمی باز کردن و چاره سر کردنی کشکانی دنیا نیه بگویری قسکانی اندرو ام کربنده سالان 185 میلیون دلاری دسته کبید لیر و گیشت راستی و درستی امار و داتای نرخی تیشوی هر بشدار بویک که کربنده دعواز لکربنده دعواز که دیاره دسته کبید چون؟ اندرو بم شوی نرخی هر بشدار بویک یا چند بشدار بویک بگویری پلو پایا پولین دکست نرخی یک کس که بانگیشتی کبونه و بکره 52,000 دلار و نرخی گیشت نیشی بفروکه با دعواز 19,000 دلار و اتا هر بشدار بویک دبیت 71,000 دلار بجمیرید با اوی بشداری او کربنده بکت البته اما وکو کسی که لدروی بانگیشت فرمیکانی حکومت یا ولاد بید او کسی بیوید بجداری دانشن تایبتکانی بواری پیش سازی بکات او کس پلی بجدار بوی پیش سازی پیدرید نرخی او پلیش 137,000 دلار لگل بلیتی فروکو باج که 19,000 دلار و اتا دبی 156,000 دلار بجمیرید بلام کم کسایتی پیش سازی بطنیا بجداری امجور کبونوانه دکات کاتی بیوی کسی که حوالی بکا لیر پلکی و نرخکی جیواستر دبی لیر پلکی دبی تهاو بشی پیش سازی نرخکشی به 263,000 دلار دیسانه و دبی دو بلیتی فروکش با هر یکی کن به 19,000 دلار بکرد و اتا نرخی هر دو کن پیک و 301,000 دلار. بلام کاتی کسی گویستی دارو دستکی یا شاندکی هاوریتی بکات با دعواز لیر و دیسانه و پلکی و نرخکی گورانکاری دستر دادیتو مرجدار دبید مرجکانی امانا نابید او کسا شاندکی لپینچ کس زیاتر بید و هر واحد دبید یک یک لاندامکانی شاندکا جن بید لیر و او کسا پلکی دبید با هاوبشی ستراتیجی و نرخی او کسا بطنیا 527,000 دلار. لگل نرخی 5 بلیتی فروکش که هر یکا با 19,000 دلار. و اتا 5 19 دکات 95 کو 527,000 دلار دکات 622,000 دلار. بلام زنیار یکن پی من دلید لسال 2014 بر رجه 120 نرخی بجدار بوان زیاد کرا 527 برز بویا و با 828,000 دلار. و اتا 628 کو پنج کسی به بلیتی فروکوانی که کناتو 5,000 دلار بو دکات 823,000 دلار. تیچوی حوانه و هاتو چو کردن لنیوان شوینی حوانه و کوربندکو نان خواردنی روزانه چونو چنده و کوی کلا وینکانه بینیتن کات که ترامپ دیت بفروکه دا چی بو شوینی کوربندکا اگر بجدار بو ویستی و حزی کرد خانوی اکی پینج جوری لدروی دعواز بو یک هفته بکری بگرید او نرخکی بسطو 40,000 دلار. اگر بیوید لحوتیلیش بخوید او شوی بو هر تاقه کسی $500 دلار. کاتی کش بیوید روزانه لشوینی حوانه و بگات شوینی کربندکا دبید اتومبیلی کی مرسیدس لجوری ایس با شوفیر و با ماوی یک هفته با $10,000 دلار بکری بگرید اگر بیوید روزانش به هلیکوپتر بگات کابونه وکن دبید با هر سفر یک $3,400 دلار بجمیرید هر جمع یک نان خواردن با تاق نفر یک $210 دلار هر وحا بجداری کرنیشی لاهنگ یکی تیه کلاو کوکتیل هر ساعت یک به $2,000 دلار دو ساعت به $16,000 دلار جارنگ پیویست بکات حولاتیان بزنن که آیا بجداری کردنی برپرسانی هرین بکم شواز بجداری کوربند یا عبوری دواس یان کردوا بپاره یان بانکیشتی فرمی که دبید دواجار تیوچی یو سفرش حولاتیان رلی آگه دار بر. خوشویستان راپورت اکمان لباره دست رنگینی خانمان و آمده و پیکوه بینری او راپورت بین
وكو جروبي خانماني دزرنجين رزقاري أمره كاللين رخلاي هاوكاري ألماني وأم مجموعة خانمة ما بيجان دوا وأوان هاوكاري زور ما بون بيشانجا كشرين أوانا وأو أشاني لماوي أم سيمانجيا كدروس ما نكردون هم ولا لين رخلا أبو ما ندابين كراوا زور سباس يعني كين وبيشانجا كشرين أوانا دستیان خوش بیاد تو آنی و آن کاری باش با رزگاری بکن و با خانم متعبتی. مالك شيء لم نحيدا هم ما خندن ما طاو كده بس بين شوية شواري دا مثلاً دين ناقين ويكون مالك شيء نصام درس كردني جروب ياك وناوي كشاني ده صرنجني رزقاري هركسه وبهراني كهيتي لشان شتيا كدرس كردو هارد معنا إن شاء الله لشان كان يصير بتواني كريب يبدين لزان تو كان لشان قشتيا كنا تابي درس شواري كده هاتش بويا ما لنیوان هوشیاری یاسایی و مزایده سیاسی دا بطیبتی لچن روش رابردو و کاتی که سردانی طور کمالاتی فیسبوک دکی با پیچوانی و راگین دراوی که تنان سروکاتی پرلمانش بلاوی کرده و هر پرلمان تارک باز دو دکه دسی لخانوشینی آل گرتو ایسا هاولاتیان سردر نکن آیا وازیانانکه باشتره یا خود وازنیانانکه چکا بجور رجورکانیش بشکلن پرلمانتاران رنگ کارکانی پیشوی هم باشتر بو بلوی که دست لموچه خانانشینی پرلمانتاری حل کرن بوی که خلق هوشیار بکنه و آیا یا چارنوسی خل نیوان هوشیاری یاسایی و مزایده سیاسی دا چی دا بلم توریا و کورتی قصه و گفتگو لسره ما دکن بمیمانداری زور برس که دانه داره روشکاری یاسایی که دانه زور سپاس زور بخیر بی هر بجین زور سپاس سپاس دکن یاسا خلق چی بکات؟ ایا پیویست هوشیاری یاسایی هبیت یا به هوشیاری یاسایی لمزایده سیاسی کنشتی اگت؟ بنای خواه گورو مهربان یکم جارم من بیم برنامه او فی خوشحالم خوشحالتان صاحب برنامه که جوانو یوه بردوامی تام با خوازم لراستی دا هر دو که کاریگری لسر شقامه یه بلان باشترین یان امو که یاسایی دا به پیور زانستی کان و واتا دستواجه که علمیانه بخلق بلین که شته بلین که ریتی دا چه و پاره دکا و باشا لبرام برام دامزراوانا پیویسا بزانه که کامل دامزراوان ارکا کانین چیه و چون با وشیاری متمنی خوی دا با کاندید و که کاتا سر کورسیکانی اوی پیدا و تیلی مشارعین وانی یاس هدان رن پرشان نم دوره دامزراوانه بخوای خودی خوان امتیازاتیه هر وظیفه ای که جواه یعنی تو هر وظیفه ای ببینی لهر پاسکا امتیازاتیه قسما لزوری کمی نیه وانا ببا شوی کر ریگ بخری پیورکانی تقیم کردن رخراوی یکیتی پرلمانتارانی جهانی نیو دولتی هاتو ای پی یو نه او کومل پیوری ریس کردو یک چگل پیور کان بریته لو ای موچو امتیازاتانی که او اندامه ور یگری کاتا پیور کان تر زور نه بیر چاوی بکن بلام لبرو ی مولاتی کی هجارین زور باشه که استی موچو امتیاز کان نزیک بن لیکو اما او کو یگل کردنی و راستی من د سوارجه کتو خونی باشه بینی به دامزاوی شی پارلمانی بهیزو اگر واب کی براستی بهیز نابه چونکه خلک اکادمی و شهر زاو بتوانه و کاریگر کاینا کوملگان هست نو دامز راونه 2000 کومل خلکی ناشایسته هست نو رنگ ما دوای قسکان من هر شوین نگری بو اگر معنی کسانه شایسته بنو بس نو و فیر بن براستی حقا
او كان دستواری مزاده سیاسی بنا و دامزاوی پرلمانی نابه بو دستگاه اعلامه کنه به بو چی چون که تو لوه درسته تو پیش نیار پیش کرش بکی درسته با دوهای پرسی کاب چی چون که تو هر وظیفه که با دوه دا چونه درسته با شایی که یاسایی هی یاسایی بودر که اما او چیه حزب جنگه یکان لولاتان دنیا فوکسی خواه نخنه سا پرسکان جنگه و خبیلی خواه اما مزایده سیاسیه لوانی حزب بایخی هی لسد تندرستی او کومل پروژه پیش کرش که لبوارکای تندرستی یکی که در ایمو مانان که اسلامین پروژه پیش کرش که لب ڕێگری کردن لەو کارە بێڕەوشتیانی لەناو کۆمەڵگا ڕەوتێک لە کۆمەڵگا و دەسەڵاتی سیاسی ڕەنگە ڕەواجی پێ بە بەناوی ئازادیەوە مافی خۆمانە ئێمە وەکو ئیسلامی لەسەر ئەو خاڵانە پیت دابنینەوە لەسەر ئەو پیتانە خاڵ دابنینەوە مەش پێی دەگوترێ موزایەدەی سیاسی نەخێر هیچ پێی ناوترێ موزایەدەی سیاسی ئەوە هیچ دەستەواژەیەک نییە سەبارەت بە ڕەتکردنەوەی مافەکان کە ئەو پێی دەڵێن مافی خانشینی ڕەنگە مەبەستانەوە بێ زیاتر جار ئەو ڕەتکردنەوە یەکەم ئەساسێکی قانونی نییە چونکە تۆ خۆی موچەی خۆتە دوای وەریەگریتەوە هەر پێم سەیرە زەلامێ موچەکەی ئێستا لێ ببڕن کاتێک کە خانەنشینە بێ بڵێ ڕەتێکەمەوە ئەمە لایەنێکی لایەنێکی دیکە پێش دەرچواندنی ئەو یاسای کە بە تامی چاکسازی حکوومەت نایر بووی ئەگی نابوو خۆی چاکسازی نییە هەر بۆ خۆی خودی دامەزراوەکە لە ناو پەیڕەوی ناوخۆکەی ڕێگەی داوە بە ئەندام بگەڕێتەوە سەر وەزیفەکەی یعنی هیچ ئازایەتێک نییە بەڵام ئەوەی کە زۆر زۆر کارێکی ژەهراویە لە ناو پرۆژەکە جێکراوە تۆ دەنگیشی پێدرا دەریشت و بۆ زانیاری تامبوو بە دەقی یاسایی ئەوش ئەوەیە خودی ئەو کەسی کە ئەندامی پەرلەمانە یا پلەیەکی باڵای هەیە وەزیر و هاور ئاستەکانیان دوای ئەوەی کە چوار ساڵ یا پێنجیان دوو خول لەوێ دەبێت بۆی هەیە خانەنشینەکەی هەڵوەشێتەوە بچێتەوە سەر وەزیفەکەی واتە تۆ ئێستا بە خانەنشین حیساب نابی ئەبی بە موچەخۆر ئەبی بە فەرمانبەر دەرفەتێکی یاوە بەم فەرمانبەرە دوای ئەوەی کە تەمەنیەکاتە ٦٣ ساڵ کە خانەنشین بوو بۆ موچەی خانەنشین نەبێ بگەڕێتەوە ئەوەی ساڵی ٢٠٢٠ بە موچە زۆرەکە خانەنشین بێ هەمووی بۆ حیساب کرێ واتە تۆ یەکی مامۆستا لەگەڵ هاوڕێیەک تاکە ئەندام پەرلەمان بووە تۆ بە چەندین ساڵ تەمەنەوە دوایی بە ٥٠٠٠٠ موچەخۆر خانەنشین ڕەنگە ببی نەبی بمێنی نەمێنی ئەویش دەچێتەوە بە ئەگەڕێتەوە بۆ دوا و دەرفەتە یاوە تۆ مەشە زانین بۆ کێشدانراوە ئەم دەرفەتانە بەڕاستی کۆمەڵێ بە ئەگەر ئێستا پەرلەمانتارێک ئەڵێ من مامۆستام بەڵام موچی خانشینی ڕەتەکەمەوە گەڕێمەوە سەر پیشەکەم لە دوای چەندین ساڵ لە مامۆستایەتیەکەی کاتێک کەسەرەی خانەنشینیەکەی دێ بە موچەی پەرلەمانتارێکی خانشین دەکرێت بەڵێ ئەو دەرفەتێکی یاوت هەیە لە ماندەی حەوت لە ناو بڕگەکانی ئەو ماندەیە ڕێگەی داوە بە کەسێک کە ئەو موچەی کۆنەی زووی کۆ بێنێتەوە و هیچ کەسێکیش نییە لە دنیا باوەڕ ناکەم لە بینی زۆرێک و کەمێکە هەمژارنی بۆ بکەن لە بڵێ من کەمەکەم بەڕاستی بە تایبەت لەو تەمەنان بۆیە لەگەڵ ئەوم کام پرسی خانەنشینی بە تایبەت ئەم پلە باڵا لەگەڵ تایبەت تەوا جێکراوەتەوە پلەی تایبەت جیان ڕێگ بخرێتەوە ئەم پرسە بە تەواوەتی بەو شێوە پاشان تۆ تەماشای بکە وڵاتی چکو ئێمە تا ئێستاشی لەگەڵ بێکە ڕێژەی موچەخۆر و فەرمانبەر زۆرە کەسی ژمارێکی زۆری خەڵکیش دانەمەدراون کەواتە تۆ کە ئەندامی پەرلەمانی دوای ئەگەڕێیتەوە دەگەڕێەوە سەر کوێ خۆ تۆ دانەمەزرا بوو یعنی پێشتر بۆیە ئەمە پرسیێکا بێ زۆر لایەنەکانی تەماشا بکەی و وردی بکەیتەوە بۆی تۆ ئەدای دامەزراوەکە بەهێز بێ من بەرگری ناکەم لە نایاسایی و موچەی زۆر و بەها دەردان و چی و چی ئەو نەقسەی منی دەی خوالە بخوانێکەن بەڵام لێرە من بسمەوە ئەم پرسە پێویستی بە ڕێخستنەوەی چونکە وەزیفەیەکی گەورەی قانون بریتە لە تەنظیم کردن بریتە لە ڕێخستنی ئەم بوارانی کە هەماناکە ناعەدالەتێکی زۆر هەیە لە بینی موچەیەکی بەرز لەگەڵ موچەیەکی نزم هیوادارم ئەو موچانەی نزمەکانیش بەرز بکرێتەوە حکوومەت ڕازی نەبوو دیناری بخاتە سەر موچە نزمەکان کە باشترینیان ئەم دەستەواژەیە هەموو خانەنشینەکانی کە ڕێژەی پارەکانیان کەمە هەموویان ڕێژە بچێتە سەریان نەک تەنها ٢٠٠ بکرێ بە ٣٠٠ ئەوەی ٣٠٠ هەیە ئەوەی ٤٠٠ هەیە ٥٠٠ ملیۆن نەخر هەموویان ڕێژەیە کەتان بلیۆن بچێتە سەریان لە سادەی موچەکانیان زیاد بکرێ و ئەم مەردوودی ئەم پارەی کە حکوومەت ئەوانەی کە دانەری ئەم پرۆژێن چەند مانگێکە سێپێی هەڵەپەڕ نەڵێنم یاسایە پارە دەگەڕێتەوە وان پارانە بچێتە سەر خەڵک بۆ زانێری تەن وەزارەتی دارایی بە ڕەسمی ڕایگەیان کە ئەمە دینارێکی ناچێتە سەر هیچ موچەیەک چونکە ئەوان حکومەت دەویست ئیستیفادە بکە لە یاسا بەڵێ بە هیچ شێوەی ناچێتە سەر موچەی هاوڵاتیان زۆر باش کاکدانا کەواتە ئەگەر پەرلەمانتارێک هیچ کاروکەسابەتێکی پێشتووی فەرمی لە حکوومەتی هەرێمی کوردستانە نەبووبێت تەنانەت پەرلەمانتارمان هەیە لە بازاڕ ئیشی کردووە و ئێحترامەن بۆی ڕێزمانەیە بووی کە بۆ نمونە عەرەبانەی بەدەستەوە بۆ ئێستا پەرلەمانتار ئایا ڕەتکردنەوەی موچەی خانەنشینیەکەی لە دوای پەرلەمانتاریەکەی ئەمە چێتە ناو چۆ چوارچێوەیە کە دەبێت بگەڕێتەوە بۆ سەرکارە پێشووەکەی ئەمە سادەییە یاخۆت بە زۆر لە جۆرەکان بێبەشکردنە لە مافی تایبەتی خۆی
نا او دقا پیرویه که نزمتره لدقی یاسای پیروی پرلمان دام او که نزمتره لروی مرتبه قانونی و لیاسا یاسا که او در فتشی او کر که اگر تو خانه نشین یعنی آرزو مندانه دتوانی بگاری تو بس که اکی که فرموتان ایشی دستی که او خو بگاری تو با چوه اینی او خو ایشی آزاده اینی خو فرمانبر نیه او تا بگاری تو با سر وظیفه او پیناو تره گرانو او بشیوه که یاسا که بشیوه که زورم لیانه اگر مرجی خانه نشینی ها بو اتوانه سودمند بیو اگر نی به هر درفتی بایش تو ولی هم اگر رویستی بگره تو به خانه نشینی که خلوشه نه تو هم دستواجی به تایبت فورم پرکرنه وشتی ولی استا ده هیچ جدوه اکی نید چون که استا پرسکه نه تو یعنی واتا نه برنامه که و نه تلویزیونه که و نه هیچ لگوره توش بخود حاضر کردو او شقام زولاندن من پرسانه هیچی تیماری هیچ دردی نکه لە سەتا یەکیش نکه موچه خانه نشینان ایستا جگه لە خانه نشینی که رد کردنوی او موچه لەلایەن بشه لە پەرلەمانتار کان و خەڵک چۆن بزانێ که یەکێ کیان دڵسۆزی ملەت و دەیەوێ بۆ منە موچەکەی بە دڵسۆزانە بگێڕێتەوە و لەگەڵ پرەنسیپەکانی خۆی و حیزبەکەی دڵسۆزە و هەندێکیشیان مزایدە کەن خەڵک چۆن هۆشیار بێ کامەی مزایدە بزانێ کە ئەمە مزایدە وێ و ئەمەشیان دڵسۆزیە بله هر دستواج را کراسته یعنی تو کات تو واز لە مافی که خود بینی ئازادانە توانی وازی لبینی و جان هر مثلا لپوست که بلان با زنیاری تن وکو آماجم پیدا هیچ و اساسی که قانونی نیا جگه لجولاندنی و خطوکدانی عاطفه یعنی تو تو شقام بشه و یک خوی خروشاو و بیزار و مندوه ده تو زیادر بی ایج لسر ام جور دنگه نارزایانب کهی او جوره نارضایی در برینه براسی هیچ جدوهی که قانونیه چون که للایه که ما فکر استاکاتی ناتو پرشان با تو حقی خوش تکاتی که وری اگری و رجکان دستکاری کرا بدی و کتری شا تو لامتیازکان بشدار بوی ای بو لیستاو امتیازکان جرد ناکی تو بزانی تانی کم اینجار که پارلمان لهمو لطانا پیشتر لکناو چان دامزراوه کی تشریعی دنگ دران خویان پاران که کردو تو بو خودی پارلمان تار اولا موچکی و خانه نشین هر نابو باشا بو خوی بزانی لو ری و لر ری و تو نابی با خانه نشین نابی و دوایا گره تو بلام تو تماشا بکلم دامزراوانی لولاتی اما چون که هیچیان لجنگی که درستانین یعنی واتا لدائیگونه که سروشتینی او حکومت پارلمان رقیان لیکا و کار بو اکتری ناکن و هاوکاری و تنسیق و توازون اوی که لناو فصل سلطات و سیستمی پارلمانی هاتو اما لکتی باها یا لراسی الارزی واقعی لیه زور باشم آنسا که واتا ایسا هندی خلق لطور رکو ملایتی کن باور ریانوایا اوی که خانشینی رد نکاتا و امی دی دلسوزی خلق نیا و بکلق نایا و خیانت لخلق دکا ام جوره تیروانی نی خلق بو موچه اکی اگرچی بیاسا کراو موچه پارلمانتاری که یا خانشینی که چونه بله تروانینه که ناتواه است براستی اما توانین بلین تو موان کار کردن لسر امر روته باشه تو موچه و امتیازاتی نظم و خواندهاتی چی کم برز که تو با آسا برزکان و آوانش به این تخوارتر لعاز تیکان نزیگ بن لیکو نک آوانش که فقیدان که و که خلقه که خواره چون که استمه که کومونیزمی زیادر او رزاله بسریده توی هموان فقیر بنو هموان کویلو بردس و هیچی هنه ببراسی نه لشرع هم پرس آوازیه بیتو نه لکوم الگایر من برگری ناکم دو پاتی کمو لیره چون که دنگیه مده بیسره بستا برگری ناکم لهیج نا عدالتی و بهدر دانه اوانوشی کچایون لیه مزانه که بهدر دانی کردو و براستی و کوه مبوی فیشک به تاریکی اوننین اما لیره باشترین پرز اوه به تایبت او پل باوانه هموان باوانی کونی شد چون که اوانی کون زورترن خوستا خانشینه کن زورترن تو بی ام پرسر ریک بخیتو و تایبت حکومت دلن یاسایی که خانه نشینی هی بونان و که عراقی لبکن نافیز به هموی بسر یاد چون بود مرکزی و عراق اتحادی با اوانی شواب سپاس با برزم مستاد دانه داره روشکاری یاسای سپاس با برزتان با های کمی کاتو و نمان توانی زیاد تلسه توره که براین سپاس دانه زور بخیر بی بله بینرانی عزیز و خوشویست بمشه و یک و تایما به برگو پروگرامی امروی پیامی روژه نب امیدی وی که جی رزامندی خواه پشانه و عزیز و خوشویست بو بی تا به یکش نویکتر بخواهی گرو میره بند تنس پرین خواه تان لگم خواه تان لگم درست باسید